ماڵەکەم. ئافەرین. بۆ کاکە هەڵۆی گوڵ و برایەکانی خوا لەیەکتان بێلی. ماڵت. ئافەرین. میراتی زۆرت نەوێ ئیشێکی باش باشترە، هەزار برادەرت نەوێ یەکت هەبێ وەک برا. زۆرماندی لە ڕێی دۆستان تەمەنی پەخش کرا، لە ئاخیرەت بەس غەم و ئاگری لە دڵ بەردرا. دۆستی وەفا نەماوە دیارە ڕوون و ئاشکرا، هەتا بوونیەتە مەدیسەکە زۆر پڕە. کەنت ما دەبنە دژت دەتکەن بێ هۆزورە، دژمن هەرچی بێ ئەوەل چەقۆی دۆست تیشترە. سڵاو لە هەڵۆ کەریم شاد بێ و شێرە کوڕە، شەرتە پێشکەشی دەکەم سینەوار و شعرە، بە نەفرەت بێ ئەو کەسەش هەڵۆ دڵی لێ پڕە. ئافەرین. برادەریش تێنەما ئەمن نەیکەم لەسەرت، بوومە پەرژین و بەربەزن بۆ ئازار و کەسەرت. بۆ ناو ئاگری سوبای ئەمن هاتم لەگەرت، لەگەر من دڵت خۆش بوو نەبوو غەم و زەرەرت. کەچی زۆر نامەردانە لە من سوڕاوە سەرت، وەکو دڵت دەیگۆڕی خەڵکانی دەوروبەرت. چاوەکانم کۆرە بێ خۆم بکەم بەبینەرت، بێسیفەتی وەکو تۆ وەک دووکەڵ دەیکەم پەرت. سووکت دەکەم با بپڕی خۆشم نایەم لەگەرت. شاهۆ برای سوورەیە دەیکەم گرە و شەرت، شاهۆ برای سوورەیە دەیکەم گرە و شەرت. لەبەر ئەو بەژنەی دەمرم سەد جار بمرم لەبەرت. یەکەمین مسەوەڕە، یەکەمین مسەوەڕە، یەکەمین مسەوەڕە، سەد سڵاو لە سەوەڕت. جارێ نەیگوت مەعلومی وەرە با بڕۆم نەگەرت. دوو ڕسمی جوانت بگرم چیشیش بیکەن نەزەرت، دوو ڕسمی جوانت بگرم چیشیش بیکەن نەزەرت. شاهۆ گیان بۆ مەوزوعەی من نابمە برادەرت. هەتا ئێستا نەیبردیمە دوو ڕسم بگری. ئافەرین. ئەوەی برادەر پێت دەکا خۆ پێت ناکاتن یارت، یار جارێکە زیێت دێڵێ نایەتەوە هاوارت. بەڵام چی بۆ ئەو دۆستەی کە دەیکەی بە هاومارت، لەگەشت تێ لەگەرتا لەگەڕان و سەرکارت، لە دوژمن خراترا دۆستتدا پەلامارت. چونکە هەمووی دەزانێ تەبیعات و کردارت، ڕەنگە لات باس کردبێ ڕابرد و یادگارت. تۆ بە هاواری بچی و ئەویش نیەتە هاوارت. لەبری یارمەتیدان زیاتر بکە ئازارت، تۆ سەگێک گەورە بکەی دواییش لە پەلامارت. کاکەی لە ڕوان بزی هەر ئەمنم کوڕە خارت، بۆ عەلی بارزان مختار، بۆ عەلی بارزان مختار نم دۆستی وەفادارت. سەڵاو لە مامە بەشدار سەسڵاو لە ئیش و کارت، بەشدار هەتاکو دەمرم هەر ئەمنم خزمەتکارت. ڕەکەمی ئەتوش. یەک دۆستی چاکت هەبێ هەتاکو سەر نیعمەتە، لەگەڵ کەسی بێوەفا دڵخۆشبوون زەحمەتە. دۆستێکی پیاوت هەبێ بەرزەکەی بۆ سمعەتە، بەڵام لای بێوەفاکان دڵ فرۆشتن سنعەتە. بەڵام لای بێوەفاکان دڵ فرۆشتن سنعەتە. سەیرکە دەوروبەرت چەند کەس لەناو لەوعەتە، کە سفرەت ڕازاوەیە چەند پشیلە دەعوەتە. دۆستم لە خۆم پیاوتر بێ خۆی باشترین نیعمەتە، دۆستم لە خۆم پاکتر بێ خۆی باشترین نیعمەتە. دەیناسم هەڵۆ کەریم پیاوەتی سنعەتە، دەیناسم هەڵۆ کەریم پیاوەتی سنعەتە. مەحرمیش هەتا ماوە موعجیبی ئەو فعلەتە. بۆ کاکە بەنجی دەڵێم گەر ببمە لار و پەتا، ئەوەی ئەنگۆی خۆش نەوێ نمرەی لە خواری سەتە. لە ژێرەوەی سفڕا خۆ من ناڵێم نۆهەتا. مەعرومی بۆنگۆ دەڵێ لە بەندام بە سعومەتە، مەعرومی بۆنگۆ دەڵێ لە بەندام بە سرعەتە. لێی دەدەم مامە زانیار بۆ پەنجەت بووم بە پەتا، ئەوەی زانیاری نەوێ دەڵێم بینن ئەوەتە. مامۆستایە مامۆستا دەزانم چ شتێ لە نێو هەگبەتە. سەسلاو لە هەڵۆ کەریم بەندا برا گچکەتە، سەسلاو لە هەڵۆ کەریم بەندا برا گچکەتە. لە ڕۆژی تەنگانەدا خاوەنی زۆر خیلەتە. ئەمن هەڵم خۆش دەوێ کەسێکی بە سومعەیە و ئەو سومعەیەی تۆ هەتە. کەسی پیاوم خۆش دەوێ بۆ یەلام بەڕەغبەتە، کەسی پیاوم خۆش دەوێ بۆ یەلام بەڕەغبەتە. بەکارە جوانەکانی زۆری کردن بە پەتە، زۆری کردن بە لار و زۆری کردن بە پەتە. بارك. ئافەرین زانیار. هەرماتمە هەر. وەنارێ. زۆر کەسەن پێم دەوەڕن ئەمن ژێیان نادەمێ، ئەوان سووکن دەفڕن هیلیۆ من نایانگەمێ. قەت نابینن دەستی شێر سەژی خوێڕی بکاتەمێ. منەتی کەس هەڵناگرم خۆش نادەم بە عالەمێ، بەس بەسەرکەوتنەکانم دەبنە خۆراکی خەمێ. من شادی لە ئامێزما ئێوەش بیکەم ماتەمێ، لە عەسوودی زیاتر نیتانە هیچ بەرەمێ. لە خزمەت هەڵۆی داما دیومە وەک موحتەرەمێ، ئەگەر هەڵۆ تەکلیف کا ئەو شەو دڵمی دەدەمێ. لەلای هەڵۆی گشت جوانە دەیکا هەرچی بەرهەمێ، لەلای هەڵۆی گشت جوانە هەرچی دەیکا بەرهەمێ. هەڵۆ کوڕێکی چاکە جێژ نادا بە عالەمێ. سەد سڵاو لە سەروەرژان قەت نەبینی ماتەمێ. بۆ کاکە ئەیمەن دەڵێم، بۆ کاکە ئەیمەن دەڵێم دیومە وەک موعتەرەمێ. حەمەی شێخ تەسیریم خۆش قەت قەت نەستە جەهەنەمێ. بۆ ئەمەی شێخ تەسینیا قەت نەستە جەهەنەمێ. ئەگەر بستە جەهەنەم من یەکەم کەس دەتگەمێ، ئەگەر چووی بۆ جەهەنەم من یەکەم کەس دەتگەمێ. چونکە گوناحم زۆرە بە دایکم داوەخەمێ، چونکە گوناحم زۆرە و بە دایکم داوەخەمێ. ئینشاڵڵە زۆر باش دەبین، ئینشاڵڵە زۆر باش دەبین بەم کەڕەی مکەڕەمێ. ئینشاڵڵە زۆر باش دەبین بە مەکەی مکەڕەمێ. دەلەی دەم مامە زانیار با ئەمنی ژوێت دەبێ. ئینشاڵڵە شاهۆ میلا نابینی ئەو بێزاری ویز خەمێ. ئینشاڵڵە مامە شاهۆ بۆ قەت نابینی خەمێ، ئەوەی شاهۆی خۆش نەوێ. شەوێن یاوە باواق من بەدیاوار بێنەکاوانن نەگریە. جناوە شەوێنیە شەوێنیە جنە بەخواوە شەوێنیە من بەدیاوار بێنەکاوانن نەگریە. تۆ ئەوەندە دێکەم داوە پێم گەر بمبینی نازانی شێ. شەوێنیە من بەدیار بێنەکاردنەگریم ژیانم خستە دەستت کەسی تۆ فێڵت گر لێم من بووم دەمگوت تۆ بڵێی بۆ ناو ئاگریش من دێم ناتی بێ بەڵێم بووی ئێوە شێواش دەسووتێم لە چاوەڕوانی تۆدا بێیت و نەیەی چاوەڕێ لەگەڵ تەنگایی دەژێم مەیم کردوە باوڕێم شەوانە یەمەی دەخۆمە تارز ناگرێ پێ لە چاوەڕوانی تۆدام بێیونەی چاوەڕێم لەگەڵ تەنیایی دەژیم مەیم کردوە باوڕێم شەوان هێندە مەی دەخۆم تا عەرز ناگرێ پێم لە خزمەتی هەڵۆیما بۆ ئەمری تۆ چاو لە ڕێم لە خزمەتی هەڵۆیما بۆ ئەمری تۆ چاو لە ڕێم ئەمن زۆرم خۆش دەوێی ئەتوش خۆ خۆشت دەوێ ئەتی تاوی دڵەکەوی بەشدار جادڵی ئافرین. بەڵام بۆنی گرانە ڕەنجی پیری پێبەخشیم ئەو دەردی دابڕانە حاڵم لە ئاڵان ناسێ دەردەدارم شەڕانە ماڵاوایی وشەکە بەڵام بوونی گرانە ڕەنجی پیری پێبەخشیم ئەو دەردی دابڕانە حاڵم لە ئاڵان ناسێ دەردەدارم شەڕانە بۆ دووری تۆ دەیڕێژم ئەو فرمێسکا خوڕانە پەڕاوی یادگاری تۆ زۆر مەیلی لادڕان نادڕێن و لەلام دەبن بۆ تاریکی سرانە نادڕێن لەلام دەبن بۆ تاریشیم سرانە سەر سڵاو لە مام هەڵۆی ئێمە دۆست و برانە چەندە جوانت بۆ دەڵێم ئیمشەو شێرە کوڕانە دەبێت جوانت بۆ بڵێم ئەمە و شعرە پڕانە. کاک هەڵۆ دۆستەکانی خۆ دۆزنی نەبرانە کاک هەڵۆ دۆستەکانی خۆ دۆزنی نەبرانە لەگەڵ شاهۆی عەقینە بەس ئەوانی دی زڕن لەگەڵ کاک شاهۆی عەقین ئەوانی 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 لێرەدانە ئەوانی لێرەدانە بۆ هەڵۆی زڕ بڕانە ناوەڵا سۆمای ساون وانن پیاوی تەنگانە ئیشاڵڵە لە یەک نابن وانن ڕۆڵەی مەردانە ساولا هەڵۆ مەسیفی ئەو ڕۆڵە خانەدانە بەیانی زیزوانەش عەشایر چاوی خۆمانە. سنافەکانی دەبینم بەدینم دەرێ شوانە بەیادی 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 زیزو ئاغاش ئەو بەندەم بۆوی دانە کاکە بە سەعبەت دەیڵێم گەرنە ئەو دڵ و ژیانە بەس ئەوەندە عەشایرە بەخوا دەڵێ شوانە شوانەی ناسک و نازدار یەک بێرینە قوستانە شوانە ناسک و نازدار یەک بێرینە قوستانە سەسڵاو لە هێرش نینۆی ئەو لاوە خانەدانە بۆ محەمەدی ئامیدی بۆ محەمەدی ئامیدی ئەو مەدیسە تۆ جوانە شەرتە جوانت بۆ دڵێم لەو بەند و کەلیمان بۆ تاهیری زاهیرە بۆ تاهیری زاهیرە. وابزانم بە قەوم و قیلە، قەوم و قیلەی ئەوانە هەمووی وەزن و قافیەیە، هەرچی لە ناو هێنانە. تاهیر زاهیر شەرتە زوان و بۆ دەڵێم بەو بەند و کەلیمانە، لامە شاهۆ میلە، لامە شاهۆ میلە، لە لای من دڵ و گیانە، دەڵێ سوورە وامەڵێ شاهۆ دڵی کچانە. شاهۆ ئێمە برای گەر نازانی بزانە، شاهۆ ئێمە برای گەر نازانی برای، گەر نازانی بزانە، برا لە پشت برا بێ. قەزای سەر دنیا، قەزای سەر ڕووی دنیا لای خودای میهرەبانە، گەر بە برایەتی بۆ تێم تۆش تێم بگە باش ژیانە. ئەتۆ دڵی کچانی ئەوەم لەلا ڕەوانە، شاهۆ بەبێ کەپڵم بینێرە یەک دۆدوان. برە وەڵا پێم نەکەوی، خەڵەتم کرد بە قورعان، قڵم نایە ئەمن. ئافەرین ماڵێ.